خوای گەورە تاعات و عیبادەت لە هەموو لایە قبوڵ بکا إن شاء الله. جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم كيف أقول حين أسأل ربي. واتە کابرایەتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی ئەی پێغەمبەری خوا چۆن داوا بکەم لە پەروەردگار؟ پێغەمبەری خواش صلی الله عليه وسلم فێری ئەم دوعایەی کرد، فەرمووی بڵێ اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني فإن هؤلاء تجمع لك دينك وآخرتك دنياك وآخرتك. واتا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی ئەگەر داوات کرد لە خوای پەروەردگار بەم چوار وشە جوانە داوا بکە، بڵێ خوایە گیان لێم خۆش بە، بڵێ خوایە گیان لێ بڕەحمم پێ بکە، بڵێ خوایە گیان عافیەتم بدە و ڕزقم بدە. فەرمووی ئەم چوارە، ئەم چوار کەلیمە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مشتی وا لێ کرد، فەرمووی وەک ئەم چوارە وایە، وەک ئەم چوارە وایە، هەم دنیات دەست ئەکەوێ و هەم قیامەتت دەست ئەکەوێ بەم چوار وشە ئەگەر لە دوعاکانتا بڵێی. کەواتە ئەم دوعایە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەورە بووە، بۆیە ئێمەش لە دوعاکانمانا ئەم دوعایە زۆر لەسەر زارمان بێ، لەسەر زبانمان بێ، سوننەتێکی پێغەمبەرە. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و عاقیبەت خێرمان.